مامۆستایان و ڕۆشنبیران و ڕۆژنامەنووسانی دەڤەری گەرمیان نیگەرانن لە دووبارە بوونەوەی وشەی سازان لە میدیاکانی هەرێمی کوردستان چونکە وشەیە بەس بەکار دەهێنرێ و کاری پێناکرێت. وڵایە وشەی کە ئێمە بیسمان لە کەناڵ ئاسمانیەکان و وشەی سازان بوو. ئەم وشەی سازانە تا ئێستا زۆر زۆر بیسمانە لە کەناڵەکان و کە چی وەکو خۆی بە پێی پێویست لە جێگەی خۆی کاری نەکردو. خۆزگە ئەو وشەیە سازانە لە سەرمێزی گفتوگۆ کە قسەی لەسەر ئەکرێ هەنگایەک بەرە پێشۆ بڕوە. چۆن جا کێ بێزار نەکردووە؟ ئخر ئێمە کێشە و مشکلەمانە لە سازان زیاتری ینی کش کێشەکان بێتە سازان و خەڵک بەس بیری ها لە تەلویزیۆن بزار تەلویزیۆ ئەم سازانە بەرەکیۆ چێت و چۆن ڕێگەکە و چۆن کۆدایتێت. بەڕاستی گەیمە و قەناعاتێککە وشەی سازان وشەیەکی نەهامەتی بۆ کورد. زۆر ناخۆشە بەڕاستی ینی وشەی سازان زۆر ناخۆش بوو بوو بە نەهامەتی بۆ کورد. وەڵای هەموو لایەنەکان. هەمویان هەمویان بەشدارن لەبەرێ کەسە ئامادەنین لەسەر بچووکترین خاڵ بێنە خوارەتی سازان بمانایکی. ڕێگا سەردانی نووسنگی تۆمارکردنی ناوی منداڵانی کرد لە مەڵبەندی تەندروستی شێروانە لە باشژێ ڕیکەلار. ئەوەی بۆشرابوو کە دایکان و باوکان منداڵەکانیان ناو نانێن سازان. وڵای بە زۆری ناوەکانمان ئێمە ئەوە ناو عەریبیمان بۆ دی ئەوە ناو کوردیمان بۆ نایە لە ڕاستیە. ئەجا دوای ئەوەش هەر کەسێکیش سەرربستە لە ناونانی ماڵەکەی خۆیە هەر ناوێک بنێ. ئیتر ئێمە هیچ ناتوانین لەبەر و یەکەم جار نایەتە لای ئێمە پێی بڵێن لەسەر ئێمەش نییە بەس ئێمە ئەپرسین ئەیگۆڕی یا نایگۆڕی هەر ئەوە نەهاتۆ بۆمان سازانمان بۆ ناتۆ لە 2015 ئەو ناومان بۆ ناتو. وشەی سازان کە هاوکات ناوێکی کوردیە لە ماوەی ئەو دووسێ مانگەدا بەهۆی کۆبوونەوەی لایەنەکانی هەرێمی کوردستانەوە لە هەموو وشەکانی دیکە و لە چۆن وباشی زیاتر بیسترا و زیاتر بەکارهێنرا. بەڵام بەهۆی نەگەیشتنی لایەنەکان بە سازان وشە و ناوی سازان لای تاکەکانی کۆمەلگەی کوردیش ناشرین بووە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گرمیان.